بله من ئێستا بۆ وەرگرتنی دوایین زانیاریەکان سەبارەت بە و ڕووداوەی کە ئەمڕۆ کاتۆشایەک ئاراستەی خێڵگەی غازی کۆرمۆر کرا لە ناحیەی قادرکەرەم کە کۆمپانی داناغاز کاری تێدا دەکات دەچمە لای بەڕێز سدیق محەممەد بەڕێوەبەری ناحیەی قادرکەرەم و زانیاری زیاتر لە ئەو وەردەگرم کاک سدیقم کاتت باش سوپاس بۆم دەرفەتە فەرمیت ئێرە سوپاس دەکەم کۆی زانیاریەکان لای ئێوە چییە وەکو بەڕێوەبەری ناحیەی قادرکەرەم سەبارەت بەو هێرشە موشەکی کە ئێواری ئەمڕۆ کرایە سەر کێڵگەی غازی کۆرمۆر دیارە ئەمڕۆ کاژمێر 44 دقیقە ئاگادار کراینەوە کە هێرشێکی موشەکی کراوەتە سنوورەکەمان دیارە ئەم هێرشە موشەکی کە کراوە سەر سنوور لە شوێنێکی دوورەوە هاتووە ئێمە ناوچەکە ئێمە لایەنی ئەمنیمان وەکو سنوورەکەی خۆمان پارێزراوە هەموو شتێکی ئەمنیمان پارێزراوە سنوورەکان خۆمان بەڵام ئێمە بۆی خەڵکی هەمووی بزانێت سنووری ئێمە هاوتەری بین هاو سنوورین لەگەڵ سنووری عێراقا ئێمە گوندی قەڵخانلو و گوندی کۆرمۆرمانەیە لە گوندی قەڵخان و کۆرمۆر بە خوارەوە ئەو سنورە لەژێر ئەمنی ئێمان نییە تا ڕادێ ئەڕا بەرەو سنووری عێراق منتقەیەکی بەرفراوان و چۆڵە ڕاستە ئەم موشەکە کە هەوێژراوە بۆ سنوورەکانی ئێمە زۆر کەسەڵێ بۆ داناغاز بوون بەڵام ئەمە بۆ سنوورەکە کراوە شەرت نییە بۆ داناغاز بێ ئەمەش لە شوێنێکی دوورەوە کراوە لە سنووری خۆمانە نەبوو لە ژێر دەسەڵاتی ئەمنی ئێمە بێ بەڵام لە هەمان کاتا خۆشبەختانە دیارە هێزە ئەمنیەکانمان هەمووی ئامادە باشی خۆیان دەربڕی کە ئەو خەبەرمان پێیان ڕاگەیاند هەمومان لەسەر خەت بووین خۆم لە سنوورەکە بووم لەو کاتە لەگەڵ ئەوەشا بەڵام ئەوە لە بینەکەن هێزی کۆماندۆ یەکەم کەس بوو کە گەیشتە ئەو سنوورە و شوێنی ڕووداوەکە دەوری خۆیان بینیوە هەموو شتەکانیان زەبت کردووە و لێکۆڵینەوە هەموو شتێکیش بە سەرپەرشتی بە ڕێز قایمقامی چەمچەماڵ و ئێمە ئاگادارین کە بەردەوامە ئەوە بۆ لێکۆڵینەوە بۆی بگەنێ نەتیجەیەک بەڵێ جەنابەت ئەڵی ئەو سنوورە فراوانە کەواتە ئێوە گومانتان بۆ کوێ دەچێت کە ئەو هێرشەی کردبێت ناتوانین بڵێن گومانمان لە کێرە بەرەو سنوورەکە فراوانە ئەو سنوورە سنوورێکی چۆڵە زیاتر سەر بە عێراقا ئێمە سنووری خۆمان دیاری کراوە ئەوەی لە سنووری ئێمەیە هەمووی پارێزراوە هێزێکی ئەمنی زۆرمان تۆکمەمانەیە بە ئاسایش و بە پۆلیسەوە بۆ هێزە کۆماندۆکەوە بە دوسێ هێزی پاسەوانی نەوت و غاز ئەمان هەمووی لە سنوورەکەن هەمووی تۆکمێ سنووری ئێمە لەبەرەوەیش بۆچی ئەڵێم سنووری ئێمە تۆکمەیە لەبەر ئەو موشەکە کە هاوێژراوە بۆ ئە سنوورەکەمان لە مەدایەکی دوورەوە ئەمە کاتێشەی 1970 وەکەوەی من باسییان کردو بووە من سەری لێ دەرناکەم بەڵام ئەوی کە باسییان کردو ئەو کاتێشەیە مەسافەیەکی زۆرە بڕێ یعنی بۆ 10 کیلۆمەتر و 70 دیارە من لە شوێنێکی دوورەوە هاتووە لە سنوورەکەی من نەبووە من لەیلەشەوە خەڵک دڵنیا کەمەوە هەر ئێوارە من خۆم لەوێ گەڕامەوە لە بەردەم شەریکەی داناغاز کۆرمۆر دیارە هەنێشت بڵاو کە کۆرمۆر هەمووی شڵژاون بەڵام وانی ئەمە خەڵکی عتیادیە و ئیش بەردەوامە لە کۆرمۆر و خۆم سەعات شەش و نووی لەوێ گەڕامەوە لەگە هەمان کاشە کە ئەلەساس زیانی گیانی و نەخێر یەک زیانی نەگیانی لێبووە نەماڵی لێبووە ئەو کاتێشەی کەوتەتە ناو سیاجی حەرەمی داناغاز و بەڵام دوور بووە لە کۆمەڵێشتەوە ئێستەی شەڵێم شەرت نییە ئەو موشەکە بۆ داناغاز ئەوە بێت بۆ سنوورەکەمانە لەبەرەوە لە دوور هاوێژ هاتووە هەروە کردیان بۆ سنوورەکە ناردووانەوە ئێمە سوپاسی ئەو خەڵکیشەکەن و بە هەڵە لە شتەکان تێنەگەن زۆر سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ من دەگەڕێمە بۆ لای ئێوە کۆی زانیاریەکانی بەڕێز سدیق محەممەد بەڕێوەبەری ناحیەی قادرکەرەم بوو سەبارەت بەو هێرشی کە ئێواری ئەمڕۆ کرایە سەر کێڵگەی غازی کۆرمۆر کە کۆمپانی داناغاز کاری تێدا دەکات هاوکارم هاوژین جەمال سوپاس بۆ تۆ بۆ میوانەکەشت